بە بینینی دیمەنی ئەم ئۆتۆمبێلە بەو ڕێژە زۆرەی دووکەڵەوە بیرت بۆ دەرچەی بزوێنەری ئۆتۆمبێلەکە دەچێت، بەڵام کاتێک سەیری ناوەوەی ئۆتۆمبێلەکە دەکەیت وەک بڵێیت ژووری خانووی گوندێک دەبینی کە سۆپای دار دادەگیرسێت و چایە ساز و ئامادەیە. تەبعەن چایەکەشمان ئێرانیە ئەمە چای زەرد دەخۆین چای ڕەش ناخۆین کاک بەختیار. ئەم ئۆتۆمبێلە جیبە کوڕ و باوکێک کاری لەسەر دەکەن کە سەرنشینەکانی نێوان چۆمان حاجیۆمەران دەگوازنەوە. بەهۆی سۆپاکەوە سەرنشینێکی زۆر لەگەڵیان هاتوچۆ دەکات. نەفەرەکان زۆر ئیعتیادی ئێستا مەسەلەن ها من ئەلێرە دادەنیشم نەفەرەکی دی لە تەنیشتە من دوو نەفەری دی لەو بەری کوڕەکەم جار و بارە بات حەزی لێیە ڕۆژەک چوار نەفەری سوار کردبوون هەر نەفەری 2000 دیناریان زیاد دابووە گۆدان مادام سۆبەی دارانت دانایە بەڕاستی سوتان گوتیان تا گەیشتنە ئازومەرە نەفەر ئەگەر مۆنیکاش ڕاوەستابی لەگەڵی ناڕوا هەتا جێب هەبی و سۆبەی دارانی لۆ پێ بکەی و هیچ کێشەی نیە ئەڵێ من ئەوها مورتاحترم نەک لە ناو سیارەی مۆدیل نوێتر لەبەرئەوەی ئەوە سۆبەی دارانی لێناوە. سۆپای نێو ئۆتۆمبێلەکە بە لەحیم هەم لە سەرەوە و هەم لە خوارەوە ڕاگیرکراوە. ئەو ناوچەیەش خاوەن دارستانێکی چڕ و پڕە. لە کوێ داری بوێت بە چەند خولەکێک سووتەمەنی سۆپاکە کۆدەکەنەوە. جار وەهێ شەوەک دوو شەوە مینێمەوە ئەمن لە باتی لە دەرێ بنوم فکرم کردەوە ئەو کوشینانەی ناوەڕاستێم هەگرت سۆبەکەم دانا سۆبەکەش مەترسی نیە لە ڕووی سیارەی لەبەرئەوەی سیارەکە گازە خۆی لە مەنتقەی مە گاز گەرمیش بی باشە بۆ زستانان. سۆپای دار لە نێو ئۆتۆمبێلەکە وایکردووە سەرنشینێکی زۆر لە دەوری خۆی کۆبکاتەوە و ئەو کەسانەی ڕۆژانە لە نێوان چۆمان حاجیۆمەران هاتوچۆ دەکەن تا ئەو جیبە هەبێت نابنە سەرنشینی ئۆتۆمبێلی دیکە. ئەم سەیارەیە جودایە بەوەی کە سۆبەی دارانی دەناودا داندرایە لەبەر ئەوەیە کە گەرمیەکەی زیاترە تێگەی یعنی خۆشەکەشی دەناودا زیاترە بەڵکو ئەو خۆشەی دەنا ئەو سیارەی دابینی زەحمەتە لە ناو سیارەی دیکەدا خۆشی بینی بەڵکو لەوانە بیت ساڵانی نەوەتەکان تۆ بیر بێتەوە گەر سواری ئەو سیارەیە بیت. بەشێکی زۆر لە ئۆتۆمبێلەکان لە هێما بازرگانییەکانیاندا ئاماژە بە سێ کەرەستەی سەرەکی دراوە بۆ کارکردن و ڕێکردنیان، ئەویش سووتەمەنی، ئاو و ڕۆنە، بەڵام ئەم ئۆتۆمبێلە داریشی پێویستە بۆ گەرمبوونی. لە تەواوی ئۆتۆمبێلەکاندا پێویستە بزوێنەر بۆ ماوەی چەند خولەکێک کار بکات بۆ ئەوەی ناوەی ئۆتۆمبێلەکەت گەرم دابێت، بەڵام لەم ئۆتۆمبێلەدا بەر لە بزوێنەر ناوەی گەرم دەبێت. هەست ناکەی کە لە نێو ئۆتۆمبێلی، وا هەست دەکەی لە گوندێکی دوورە دەستدا لە ژوورێکدا دانیشتووی. بەختیار قادر رووداو، چۆمان.